نەمدەتانی بچم تازێکی بکەم، لە خۆ بێزار بووم. بە ناوی خوای گەورە و مێرەبان، پێشەکی بەخێرهاتنی هەموو لایەکتان دەکەم. سوپاسی دکتۆرەکانی نەخۆشخانەی مێرەبان دەکەم، بە تایبەتی کاک دکتۆر دلێر شینە و دکتۆر کاوە و لەگەڵ دکتۆرەی لە لبنان هاتبوو، نازانم ناوی، دکتۆر فەواز بوو، زۆر سوپاسیان دەکەم. من هاولاتێکم لە شاری هەولێر بە ناوی کازم میرۆ، تەمەنم 56 سالە. لە سالی 1900 2019 العفو وەزنم بۆ 132. چەند جێم کرد، چەند دکتۆرم کرد، نیانتانی عەمەلیاتم لۆ بکەن. لە خۆ بێزار بووم، نەمدەتانی سەردانی هیچ لایەکی بکەم، نە نەمتانی سەردانی خزمەکی بکەم، نەمتانی سەردانی برادەرێکی بکەم، نەمدەتانی بچم تازێکی بکەم. لە خۆ بێزار بووم. چەند نەخۆشێکم لێخەوە بووە، لایەکی دەچوم دکتۆر بێت، دکتۆری نەخۆشی دیتێ، تەنگە نەفەس دەبووم، ڕانم سوور دەبوو. چەند سال بوو، حتا لە 2019 حتا ئێستا. بۆ ئاخری هاتمەکەن دکتۆر دلێچینەوە، عەمەلیاتی لۆ کردم، ڕێڕەوی لۆ کردم. زۆر دەست خۆشی لێ دەکەم و زۆر زۆر سپاسی دەکەم. ئێستا بە ماوە چکم، وەزنیشم هاتتە خوارێ، زۆر ئیستفادەشم لێ کردیە. تەنگە نەفەسیم باش بووە، قەلەویم هاتتە خوارێ، پێم باشتر بوو. دەست خۆشی لە هەموو کارمەندەکانی نەخۆشخانەی مەرەبانی دەکەم، زۆر زۆر سوپاسیان دەکەم. بەڕاستی لە خۆ بێزار بوو. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.